ئێمە ئەم حیزبە کورسانیانە لە کەرکووک زوو زوو سەردانی یەکتریەکەین وە کۆبنۆژەکەین بۆ لێکتێگەیشتن لەسەر زروفی کەرکک لەسەر وەزعی کەرکک. ئەم سەردانەی ئێمە هەم سەردانیشی برایەنە بوو وە لە هەمان کاتی شابیرمان لەوە کردەوە کۆبنۆ حیزبە کورسانیەکان بکەین لەسەر وەزعی ئەمنی سیاسی اقتصادی کەرکک لەسەر وەزعی ئیداری کەرکک چکە ناڕزایەکی زۆر هەیە لە کەرککە لەسەر بەڕێوەبردنی کەرکک و ئێمە شاتینە لای هەواڵانمان لێرە بۆ ئەوی ئەم بابەتانیان لەگەڵ ئاباز بکەین و دەم ماوەی شش بوو سەردانمان نەکردبوون. بڕیارمانداوە لە زووترین کاتا پێکەوە جارێشکە کۆ ببینەوە و لە هەمان کاتەمانجی ئازار و نەورۆزیش دێتە پێشەوە کۆمەڵێ مناسبەی خۆشی و ناخۆشی هەیە پێکەوە هەموو مناسبانە بڕێ بکەین و سەردانم قەنەمان سەردانیشی باش بوو. بەڵێ وڵا ئێمە زۆر سپاسیانەکەین ئێمە کاگرۆن ئامەرژی پێکرد ئێمە لەم شارەیە هەموو پێکەوەین و هەر شتێبێ هەمومان پێکەوە بە یەک چاوسیرەکەن هەموو حیزب کوردستانەکان و ئێمە زۆر جار لە ڕابردوودا وتمانە پێویستە ئەوەی کە حزب ئێستا وەسیلەیەکە بۆ خۆشگوزەرانی ئەو خەڵکە. ئەگەر ئێمە نتوانین خەڵکی خۆمان لەم شارەیە متمانیان بۆ بگەڕێنینەوە خۆشگوزەرانیان بکەین کەواتە ئێمە ئەبینە بەڵا بەسەر ئەو خەڵکەوە بۆ ئێمە داوامان لێ چێتی نیشتمانی کوردستان کردووە کە چیتر یعنی لە ڕێی بەرژەوەندی مەسەلەی حزبایەتی و ئەوانە ئەو تەعیناتە نەکرێ بەڵکو بە مەرکەزی بکرێ خەڵکی خەڵک هەموو بەشدار بێ لەسەر ئاسی حزب نەبێ بەڵکو بە شێوەیەک بێ کە خەڵکی هەموو یعنی خۆی تیا ببینێتەوە ومێت بک کە کەرکوب خەڵکیێکی هەیە دیفاعی لێەکە ئەمەش بە هەمومانەکرێ و ئومێ دەکەم ئەوانش بەڵێنیان داوە کە هەرچیەک لە توانامانە بێ بە یەک ریزی بتوانین خزمەتی ئەم خەڵکی خۆمان بکەین لە شاری کەرکوب.